خالتي ناوچه اکا اکا او ناوچه دولومه نبا گورانی وکو بسته و مقامی تر انواعی مقام کتای بدمندی خوی هی منطقه که ای ناوچه که دەستی کرد بە هونەر ئەم هونەرمەندە هات بۆ لای ئێمە بۆ تیپی مۆسیقای سلێمان. هەز دەکەیتەوە باگراوندێکی ڕۆشنبیری تەواو پاڵپشتێتی و هەمیشە پێی وایە کە هونەر بە تایبەتی گۆرانی وتن پەیامێکی زۆر زۆر پیرۆزە. من هشتا درقتي اونايم بخون بليم هنرمند بس اوتانم بخون بليم آرزمندي كيچن دايك من تجيب كيف راموشينا كي روش كين منكي همتك وبابي وبينم پیرا وارده ای که من کشی بکیم نت که بابی و بینم.